حاجی ژن چۆنی چاکی وەعز چۆنە کتێبەکە نەسووتاوە خوادا بێنە کاکە وەرە بێناسی. بسم الله الرحمن الرحیم. وە کاکی خۆیدا بێنە وەرە. بسم الله الرحمن الرحیم. وەرە نزیکم کەوە. ئەوە چاو چەند زەریفە. ئەوە کێهەی دەکەنە قوڕاو. جا ژوێ ڕاگرە حاجی پور فاتە میوانەکە زۆرە. با حەیبدار نەبین با شتەکە زۆر بێ ئەما کەم نەبێ بۆ خۆ دەزانن میوانەکە لە بتوێن و پشدەرێ ڕاهاتوو. بسم الله الرحمن الرحیم. جا دەڵێن ئەگە بسم الله بکەی بەرەکەتی دەکەویتێ بە زاتی خوای. نەسووتێ وەرە وەرە ولا وەرە ولا نەسووتێ سەرو لە قوڕی نادەم ڕەبی ماڵ و کوانی کوا بێ. ئەوە وەرە بەدوو کەڵە خەکە کوا دەستگیرەکانم بێدەن دەستگیر و ڕەبی ماڵ و خەرانە بێنێ کوا بێنە بێ خاتوون وەرە وەرە ولا دوکەڵت بوو چاو ددانت دێشی ئای هاوارت لە من. وەرە وەرە کوا شلەکە ئەوە ئاوێ کوڕی وا ئاگاو لێ بکەم گیرەکەم مێدەن دەبەر بابوو مرم. جا گوێڕە ئاگاو لە منداڵان بێ ئاگاو لە منداڵم خۆ بکەم لە دەمەجەڕێت وا چانامنەوە بە ئاوری. دەوەرە کوا ئەوە بێناسی وەرە وەرە ولا دەبەر بابت منم حاجی ژن دەبەر مەکە و مەدینانت دەمرم. وەرە ولا دانیشە وەرە ولا زۆری شان مەکە تازە هاتوویەوە. کوا ئەدە برنجەکە کوانێ خوشکێ بۆ لێم نەناوە تخوا بەراستە بێناسی دەوەرە ئەوە گۆشتەکەیە ئەوە کەوگیرەکەشە ئەوە تانێ ئەهۆ چاوت لێکە خۆی بکە. خۆ دەزانم دە چ کردوە لێرە ماڵ و خەراب وەڵا ئیشی کولێرەکان وە بەتا هەموو نەبوو خۆشەویستان جارێ زوویە ها بێناسی وەرە چەند زەریفە گۆشتی گیسکیە ئەما ئەوە دەیکەینە قوڕاو دوا دەیکەینە قاورمە دوو پشێ پیاوازانیشی تێ دەکەین بۆی خەڵکەکە گلێ نەکاونە بۆ عادیژن وەرنە ئەولا کوابانێکەکە ئەوەش گۆشتی مەڕەکەیە مەڕەڵاڵەی ئەها ئەوەتانێ چاوت لێیە ئەوە کی هەبوو قوڕاوەکەی ئەولا دە باشە جاترەی تێکەی لە بیرت نەچی دوا ئەوه ئەوە گۆشتی مەڕیا لە بۆ ئەو خزمانەیە کە ئێستا برینگ بڕی دەکەن. ئۆهۆ چەند زەریفە ئەوەش فاسۆلیا ئیباحێنە یان نا ئیباحێنە تخوا بەڕاستە کڕیونە لە بۆ خۆن کڕیونە ئەوە چەند زەریفە تەواو کوڵاوە پێم خۆشە باشە ئەستامم کردووە ئەوە شلەی هەر فاسۆلیا قڕاویش بە پێیدا دەبوو با پیس نەبێ. ئەوهۆ چەند دارەکە کوان هێناون و ئەگە بیورەکە کوا بێنە با داران بشکێنم بابا بیورەکە تێنا جا گوێ ڕاگرە تخوا حاجی باش دەکەن تخوا باش دەکەن ئەدەوە کوا پورە گوڵ؟ پورە گوڵ چۆتە سەردانی خزمان. تخوا بەڕاستە ئاگاو لە پورە گوڵە بێ تەحەمولە تۆزێک لەگەڵ بڕۆ ئاریان ئەو بیورە بێنە لە هۆڵ. دەبەر بابوو مرم دەبەر بابوو مرم ها کوانێ بیورەکە لەوێ بیورەکەی بێنە جا گوێ ڕاگرن لە بۆ خۆ تێ دەکەم دوا باشە بەرەکەتی دەکەوێتە ئیشاءاللە هو الرحمن ئیشاءاللە هو الرحمن. ئەدەوە ئامۆژن نەهاتوە خەسوود بۆ خۆی دێنە چما بۆ نا منداڵ چەند منداڵ بۆ ڕەوزەیە؟ ئەوە تا بیوانێ وەرە بێنەوی بیورە ئەوەم لێوەگرە باشە ئەگە باشە وەگە دارونە دەمان بۆ پێونە دەگوتم ڕەبی ماڵ و خەدانە بێرێ والله ها. وەرە لای وەرە وەرە ئێرە وەرە لای. باشە حاجی ژن ئەوە داران بۆ دەشکێنن. وەرەوە تا. باشە سەلامەت بن یا ڕەبی داران دەشکێنن چۆنە؟ بەخوای دەناو چاوت لێیە خۆ ئیخوە چاوت لێیە عادی ژن عادی ژن دارەکە ڕزیویشن بۆ مەگێڕە بەتەمان بچمە عەزێ بەتەمان بچمە عەزێ گەردن ئازا لە هەموو خزمان کەم.